جا ئەمڕۆ کەشەکەی کەمێک ساردە، هیوادارم کە هەمووتان خۆتان بپارێزن لەو سەرمایە، خۆتان بپارێزن لە پەتای وەرزی. ئەمڕۆ بابەتەکەشمان هەر پەتای وەرزی ئەبێت، بزانین پەتای وەرزی ئەمساڵ لە مناڵانا چۆنیە، هۆکارەکانی چین و نیشانەکانی چین، وەروەها باس لە خۆپارێزیەکان و ئەو شتانەی کە هەموومان ئەتوانین لە ماڵەوە بیکەین چیە. جا بە شێوەیەکی ڕاستەوخۆش لە پەیجەکەی کورساتەوە لەگەڵتان ئەبین، هەچ پرسیارێکتان هەبوو ئاڕاستەی میوانەکەشمان ئەکەین بە میوانداری دکتۆر محەمەد شوکری کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی مناڵانن. بەخێربێی دکتۆر، بەیانیت باش. بەیانی بەڕێزت باش، سوپاس بۆ بەڕێزت، سوپاس بۆ بەرنامەکەتان. زۆر سوپاس دکتۆر. سەرەتا با لە پەتای وەرزیەوە دەست پێ بکەین، بزانین پەتای وەرزی چیە، بۆ وای پێ ئەوترێت، تایبەتە بەم ساڵ یاخود هی ئەمساڵ بۆ وا قورسە؟ بەڵێ ئێمە مرۆڤایەتی هەموومان لەسەر کوڕە یا لەسەر تۆپی گۆی زەوی ئەژین کەوا دوو جۆر جوڵە دروست دەکا، جوڵەی یەکەمیان بە دەوری خۆیا بە سورعەتی 1000 کیلۆمەتر لە سەعاتێکا ئەخولێتەوە کە هیچ ئۆتۆمبێلێک ئەوەنە خێرا ناڕوا، شەو و ڕۆژ دروست ئەبێ. جوڵەی دووەمیان بە دەوری خۆرا کە ئەخولێتەوە هەر چوار وەرزەکە دروست ئەبێ. بۆیە لەگەڵ وەرزەکانا کەش و هەوا گۆڕانکاری بەسەرایە، پلەی گەرمی ئەگۆڕێ، خواردن و میوەی خۆی ئەیەنێ، نەخۆشی خۆشی لەگەڵ ئەیەنێ. بۆیە ساڵانە ئێمە لە وەرزی پاییزەوە هەتا ئەگەینە تەقریبی ناوەڕاستی بەهار پەتای وەرزییەکان بەرۆکمان ئەگرێ و لەگەڵمان ئەمێنێتەوە. بە شێوەیەکی تر بڵێین لە وەرزی لە مانگی گەڵاڕێزان کە بە کوردی دووەم مانگی پاییزە هەتا گوڵان و نیهایەتی گوڵان و سەرەتای جۆزەردان کە گەڵا لەم لە گەڵاڕێزان گەڵا ئەوەرێ لە بەهارا گەڵا دەرەکەنەوە دارەکان یانی لە گەڵاوەرینەوە هەتا دەرکەوتنی گەڵاکان پەتای وەرزی لەگەڵمان ئەبێ. بۆیە بەڵێ پەتای وەرزی نەخۆشییەکی درمی ڤایرۆسییە کە لە ڕێگەی هەواوە یا لە ڕێگەی ئەو پرژانەی کە لە دەم و لوتەوە دەرەچێت ئەگوێزرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر، ساڵانە لە وەرزی پاییزا دەست پێیەکات کاتێک کە پلەی گەرمی دائەبەزێ. بۆچی؟ لەبەرئەوەی زۆربەی ڤایرۆسەکان دەرکەوتوون کە ئەوانەی پەتای وەرزی دروستەکەن لە پلەی گەرمی 33 بۆ 35 گەشەیان باشترە و ژمارەی خۆیان باشتر زیاد دەکەن. بۆیە کاتێک کە گەرمە بێ بەڵام کۆرۆنا بەدەرە لەمە. کاتێکە گەرمە بێت سەرێکەی پەتای وەرزی کەم ئەبێتەوە بەڵام ئێستا ئەبینی سەرێکەی لە وەرزی هاوینیشا پەتای وەرزی هەیە بۆ ئەوە نیە کە بینەران بترسێنین بەڵام ئەگەر لە کاتی گەرمایا پەتای وەرزیشت گرت ئیحتیمال هەیە ئینتیرۆ ڤایرەس بێ یانی هەر کۆرۆنا نەبێ ئەگەریش هەیە کۆرۆنا بێ لە کاتی پەتای وەرزیشا ئەگەر هەیە هەر پەتای وەرزی بێ ئەگەریش هەیە کۆرۆنا بێ بۆ چونکە نیشانەکان لە یەکەوە نزیکن بۆیە بەڵێ لە وەرزی پایزا بەهۆی ئەو بڵاوبوونەوەی ڤایرۆسەکان بەهۆی ئەوەی کەوا کۆمەڵگا ئەچینە ژوورەوە، جەو سارد ئەبێ، دەرگای قوتابخانەکان ئەکرێتەوە، مناڵان تێکەڵ ئەبن، دایەنگە و باخچەی ساوایان، هەموو قەڵەباڵخیەکان دروست ئەبێ، کاتێک کە یەکێ تووش ئەبێ کۆمەڵێکی تر لەگەڵ خۆی تووش ئەکا. جاری وایە مناڵان هەڵگری ڤایرۆسەکان ئەبن کە ئەچنەوە بۆ ماڵەوە لێوە ئەیگوێزنەوە، یان بە پێچەوانەوە جاری وایە گەورەکان بۆ ئەوان ئەیگوێزنەوە. بەڵێ پەتای وەرزی نەخۆشیەکی درمی ڤایرۆسیە کە لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەگوێزرێتەوە، جۆری ڤایرۆس بۆ ڤایرۆسێکی تر ئەگۆڕێ، بۆیە نیشانەکانیش بە پێی هۆکارەکەی گۆڕانکاری بەسەر ئەیەت. باشە دکتۆر ئەو پەتای کە ئێستا هەیە هۆکارەکەی تەنها ڤایرۆسیە؟ واتە بەکتریا و شت نیە؟ بەڵێ گرنگە چونکە ئەو ڤایرۆسانەی کەوا ئێستا زیاتر لە ئەمریکان ئەکادیمی پێ ئەکادیمی مناڵان لە ئەمریکا یان ڕێکخراوی تەندروستی جیهانی هۆکارەکانی پەتای وەرزی دانێن، یەکەمیان ڤایرۆسی هەڵامەت کە بە ئینگلیزی پێ وترێ rhinovirus 50% تا 80% پەتای وەرزی بەم ڤایرۆسە دروست ئەبێ. دووەم هۆکار کۆرۆنا و enterovirus، ئەم دوو جۆرە ڤایرۆسەش کەوا پەتای وەرزی دروست دەکەن. سێیەم هۆکار ئنجا ئینفلۆنزا و جەماعەتەکەی یەت کە بە نزیکەیی نزیکەی 200 جۆر ڤایرۆسمان هەیە بەسەر هەشت گروپا دابەش بوون، ئەم ڤایرۆسانە بەڵێ پەتای وەرزی دروست ئەکەن، ئەگەری هەیە لە کات لە ئەنجامی دروستبوونی پەتای وەرزی دوای ئەوەی کە فەترەیەکی خۆی تەواو ئەکا ڤایرۆسەکە تێیەپەڕێ، جاری وایە ئیلتیهاباتێکی سانەوی یا secondary bacterial infection ڕووەیا، بەڵام بە شێوەیەکی گشتی پەتای وەرزی بەڵێ هەموویان ڤایرۆسن، ئەو 200 جۆر ڤایرۆسە کە بەسەر هەشت گروپا دابەش بوون ئەو ناوانەی کە باسمان کرد یەکەمیان ڤایرۆسی هەڵامەتە کە لەناو خۆمانا زۆر بڵاوە، بەڵام ئەتوانین جیاوازیە بکەین لە بەینی هەڵامەت و ئەنفلۆنزا و کۆرۆنا، فەرقەکەی چیە زیاتر ڤایرۆسی هەڵامەت بە نیشانە local ەکان واتە نیشانەکانی بەشی سەروی کۆئەندامی هەناسە دەست پێکەن، نیشانە گشتیەکان کە تەسیر لە هەموو جەستاکەن کەمترە، بەڵام ئینفلۆنزا و کۆرۆنا و ئەو جۆری enterovirus ە ئەگەری هەیە کەوا نیشانە گشتیەکانی زۆرتر بێ، پاشان دوای ئەوەی چەند ڕۆژێک. جەستەی دائەهێزێ و تای لێ و بێهێزە بێ و ئەنجا دوای نیشانە مەوزوعیەکان لۆکەڵەکان کە لە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە لێی دەرەکەوێ نیشانەکانی دەرەکەوێ ئەم بەس ئەم جیاوازیان هێنا هەموویان بە گشتی بە یەکەوە پەتای وەرزی دروست دەکەن کە هەمووشیان هەوکردنی ڤایرۆسین. باشە دکتۆر با باس لە نیشانەکان بکەین ڕەنگە نیشانەکان تا ڕادەیەک هەموومان ئاشنا بین پێی لەبەرئەوەی ئەوەی کە مناڵێکی هەبێ ئەمساڵ ئەکید بەری کەوتوە توشی ئەنفلۆنزا ببێ بەس دکتۆر با باس لەوە بکەین بزانین نیشانە سوکەکان تاکو قورسەکان کەی پێویستە کا بچین بۆ لای پزیشک؟ بەڵێ نیشانەکان گرنگە بۆ لەگەڵ ئەوەشا بە پێی تەمەنەکان گۆڕانکاری بەسەرایەت یەکەم جار پەتای وەرزی نیشانەکانی لە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە یەکەم جار کە خۆمان ئەیگرین جاری وایە هەستی پێ ئەکەین لە کەسی گەورەیا ئەڵێ قوڕگم ئەخورێ قوڕگم وشکە بێ ناولوتم وشکە بێ دوای ڕۆژێ دوان لەمە سەیرەکەی قوڕگێشەی بۆ دروستە بێ ئەمە خاڵێکی گرنگە چونکە هەوکردنی لەوزەتێنەکان و سووربوونەوەن و گەورەبوونیان کە قوڕگێشەی ئەبێ دوو بۆ سێ ڕۆژێک ئەخایەنێ ئەمەش هەوکردنە بەڵام هەوکردنێکی ڤایرۆسیە بۆیە گرنگە بزانن کەوا پەتای وەرزی قوڕگێشە دروستەکا پاشان ئەبێتە هۆی ئاو بە لوتیا یاتە خوارەوە لوتگیرانی بۆ دروستەبێ دوای ئەوە وردە وردە کۆکە دروستەکا کە بەزۆری وشکە کۆکەیە پاش چەند ڕۆژێکی تر دوای ئەوەی کەوا ڤایرۆسەکە هاتە ناو جەستەمانەوە تەبیعی هاتنە ناو جەستە تا دەرکەوتنی نیشانەکانی لە یەک بۆ سێ ڕۆژی پێیەچێ هەنێکیش هەیە ڤایرۆسەکان زۆر خێرا گەشەئەکەن ناوەندەکە لەبارە ژمارەیان زۆر خێرا زیائەکەن سەیرەکەی لە ماوەی 12 سەعاتە لەوێ نیشانەکانی لێ دەرکەوێ بەڵێ کە نیشانەکان دەرەکەوێ دوای ئەوەی کە لوگیران و پژمە و لوت تەڕی دروست ئەبێ سەیرەکەی وردە وردە جاری وایە ئەچێتە خوارەوە ئەچێتە سەر دەنگەژێکان دەنگی گڕ ئەبێ ئەڵێ مناڵەکەم دەنگی نوسا لەگەڵیا دوایەوە سەیرەکەی تەنگەنەفەسی زیاتر دروستەکا کۆکەیەکی وشک کە پێی ئەڵێن کۆکەی کەڵەشێری دەنگێکی ڕەقی هەیە شەوانە لە سەعات دوو سێی شەو خەبەری ئەکاتەوە بێ تاقەتێکا خەوی لێ ئەزڕێنێ تەبیعی کاتێک کە مناڵەکان نەخۆشە بێ ئینسان ئەڵێ سەد خۆزگا ئەخوازێ ئەڵێ خۆی هەر نەخۆش بێ مناڵەکەی نەخۆش نەبێ چونکە ئیسراحەت لە مناڵەکەی و لە خۆشی تێگەچ بەڵێ خەبەرێ بێتەوە بە کۆکەیەکی وشک و تەنگە نەفەسی ناڕەحەتی ئەکا پاشان دوای ئەوە ئەگەر بچێتە ناو بۆریەکانی هەواوە هەوکردنی بۆریەکانی هەوا ئەگەری توشبوون بە قەسەبات تەنگە نەفەسی زیاتر ئەبێ ئەمە نیشانەکانی کە لە کۆئەندامی هەناسە لێ دەرەکەوێ. ئەو ڤایرۆسانەی کەوا بەهێزترن وەکو پێشتر ئاماژەم پێدا کۆرۆنا، ئەنفلۆنزا، جۆرێکی تر لە ڤایرۆسەکانی تر کە پەتای وەرزی دروست دەکەن ئەگەر هەیە نیشانەی گشتیشمان بۆ دروست کەن سەیرەکەی تای لێیە، سەری، قاچی، پشتی، سکی ئازاری بۆ دروست ئەبێ. بۆیە ئەبینی هەمووی ئەڵێ تا ئێستە نەخۆشی وام نەبینیوە هەموو گیانم ئێشێ لەگەڵیا بێ هێزە بێ مناڵ کە ئیگرێ سەیرەکەی بێ تاقەتی دەرەبڕێ گڕۆزە بێ زۆر ئەگری ئارەزوو ئیشتیهای خواردنی نامێنێ گریانی زیاترە بێ خەوی کەمترە بێ پێشتر هەر دوو سەعات جارێ یا چوار سەعات جارێ شیرەکەی ئەخوارد ئێستا سەیرەکە بە شەش سەعات جارێکی شیر ناخوا خواردنی بۆ دانێی ڕەفزیەکە نایخوا بۆ چونکە ئیشتیهای نامێنێ لە گەورەکانا کە لەمە زیاتر نیشانەکان بەرەو پێش بچێ هەستی بۆن کردن جاری وایە نامێنێ ئەگەری ئەوەش هەیە هەستی یانی هەستی چەشتنیشیان نەمێنێ بۆیە جاری وا هەیە یەکێک لە نەخۆشەکان باسی ئەوەی کرد وتی ڕۆژێکیان کەوا خواردنەکەم لەسەر ئاگر بوو برنجەکەم دانابوو هەر چاوەڕێم کرد بۆنی بێ بۆنی بێ بۆنی نەهات دوایی کە چووم سووتابوو ئەنجا دوایی کە فاسم کرد دەرچوو کەوا تووشی پەتای وەرزی بووە ئیحتیمالیشە جاری وایە شەرت نییە هەر کۆرۆنا دروستی کا بەڵکو ڤایرۆسەکان بە شێوەیەکی گشتی ئەوانەی پەتای وەرزی دروست دەکەن ئەگەری ئەوەی هەیە 10% هەستی بۆنکردن یان هەستی تامکردن نەمێنێ. ئەمە بە شێوەیەکی گشتی نیشانە نیشانەکانی local یاتە مەوزوعی لەگەڵ نیشانە گشتییەکانی کەوا پەتای وەرزی و کۆرۆنا و هەموو ڤایرۆسەکانی تر کە لەم وەرزەیا بڵاون دروستی ئەکەن. باشە دکتۆر کەی پێویستە کا ئێمە سەردانی پزیشک بکەین تاکو ئەو کاتەی کە ئێمە لە ماڵەوەین و نیشانەکان زۆر قورس نەبوون چی بکەین لەو کاتانەیا؟ بەڵێ خاڵێکی گرنگە چونکە بۆچی ئێمە عادەتەن کە مناڵەکەمان ئەگەر گەورە بوو توانی هەستی خۆی دەربڕێ هەر وتی تام هەیە و قوڕگم ئێشێ یەکسەر ئەچین لە لای برایەک لە نۆڕینگەی برایان کارمەندانی تەندروستی یا لە سەیدەلەکان کە ئێستا لە کۆ زۆرە لە هەموو شوێنێک هەیە دە حەزەکەین دەرمانێکی دژە بەکتریا ئەوانەی تۆزن و ئەگیرێتەوە بیکڕین و بێین بە مناڵەکەمان وا هەستەکەین بەمە چاک ئەبێ. کە لە خۆی لە ڕاستییا پەتای وەرزی کاتێک کە دروست ئەبێ نەخۆشی ڤایرۆسیە کاتی خۆی هەیە کاتەکەی جاران ئەمانوو پێنج بۆ حەو ڕۆژ ئێستا ئەڵێن حەو بۆ دە ڕۆژ هەنێکیان هەفتەیەک بۆ دوو هەفتە 14 ڕۆژیش لەوەیە بخایەنێ بۆ چونکە لەگەڵ گۆڕانکاری ڤایرۆسەکانا ماوەی نەخۆشیەکەش زیاتر ئەمێنێتەوە لەگەڵ ئەوەش پەیوەندی بە سیستمی بەرگری ئێمەشەوە هەیە بۆیە کاتەکەی زیاتر درێژە ئەکێشێ هەفتەیە بۆ دوو هەفتە خۆمانی بۆ حازر کەین ئێمە وا تێنەگەین کەوا مناڵەکانمان نابێ نەخۆش کەون بەڵکو ئەبێ نەخۆشیش ئەکەون پەتای وەرزیش هەر ئەوە نیە زۆر خراپ بێ بەڵکو وەکو وەکو ئەڵێ چۆن جسممان پێویستی بە ڕیازەیە سیستمی بەرگریش تا حەدێک پێویستی بە تەدریب و ڕیازەیەگە پەتا وەرزیەکان جۆرێک لە تەدریب بە سیستمی بەرگریمان ئەکەن بەڵام ئێمە. کاتێک کەوا تووشی نەخۆشیەکە بین وەکو بڵێ رد فعل یا ئیستیجابەی دایک و باوکەکە بۆ چارەسەرکردنی مناڵەکەیان زۆر خێرایە و پەلەشی تیا ئەکەن جاری وایە سەیرەکەی دەرمانەکە بەکارێن ئەوێ ئەمڕۆ یاتێ بەیانی ئەڵێ چاک نەبوو یەکسەر شروبەکەی بۆ ئەگۆڕێ بەڕاستی هیچ عیلاجێک نیە لە ماوەی 24 سەعاتدا پەتای وەرزی ناو بەرێ بەڵکو پەتای وەرزی کاتەکەی خۆی تەواو کە و پاشان بەرەو باشبوونەوە ڕوا. بە تایبەتی تر لە دوو لە سێ بۆ پێنج ڕۆژی یەکەما کە ڤایرۆسەکەش زۆر بڵاوە بێتەوە نیشانەکانی ئەگەڕنە ئەو پەڕی توندی تایەکەی زۆر بەرز ئەبێتەوە ناڕەحەتی ئەکا لەم کاتەیا ئەوەی کە وا گرنگە ئێمە محاوەلە بکەین یەکەم جار بە سارکردنەوە سارکردنەوە چۆنە تەنها ئەتوانین ناوچەوانی ئەگەر دەست و قاچی سارد بوو گەرم بوو ئەنجا ساردی کەین ئەگەر سارد بوو پێویست ناکا پێویست ناکا سک و پشتی مناڵەکەمان سارد کەینەوە چونکە هەر کاتێ ئێمە سەنتەرەکە ناوەڕاست سارد سارد کەینەوە گەرمی زیاتر دروست دەکات جسم تایەکەی زۆرتر بەرز دەبێتەوە بۆیە بە ساردکردنەوە یا لەزگەی تا هەیە ئەتوانین بێین ناوچاوی مناڵەکەمان بۆی پلەی گەرمی دابەزێ ئەگەر لە حاڵەتێکا بەمە بۆمان نەکرا ئەو وەختە ئەتوانین چارەسەری تا کە بە شێوەی شروب یا قەترە کە پارستۆڵ هەموومان ئەزانین ئەتوانێ ئەوە بەکار بێنێ بە جورعەی دیاریکراو بە پێی تەمەنەکە ئاگۆڕێ ئەویش باشتر وایە کەسێک کە لە بواری پزیشکە جورعەکەی بۆ دیاری کا ئێستا بە سیسیە زۆر باسی کەوچک ناکەین ئەوانەی کەوا بە پێی تەمەنەکە بۆ هەر کیلۆیەک 60 میلیگرامی بۆ حساب ئەکرێ دوایی ئەو کەسەی کەوا زانیاری پزیشکی هەیە ئەتوانێ جورعەکەی بۆ حساب کات کە چەنێک بەکاری بێنێ بۆ ئەوەی کەوا تای دابەزێنین ئەمە دکتۆر عەفو قسەشەکەی بەس یەک شت خاڵ هەیە لەو تایەیە هەندێک جار کە مناڵەکە سارد دەکەیتەوە مناڵەکە زۆر زۆر سەرمایەتی ئێستەکەم لەرز و تا تێکەڵ بووە لەو کاتانەیا چی بکرێ؟ بەڵێ خاڵێکی گرنگە کاتێ ئەگەر تا زۆر زۆر بەرز بۆوە ئێمە thermoreceptor مان هەیە لە ناو مێشکا پلەی گەرمی ئاماژەکان لە لە پەلەکان و لە ناو سکەوە ئەچێ بۆ مێشک پێی ئەوترێ کەوا پلەی گەرمی جەستە ئەوەنەیە و پێویست ناکا پلەی گەرمی زیاتر دروست کەین بەڵام کاتێک کە تا زۆر بەرز دەبێتەوە ئەم receptor ە وەزعەکەی لێ تێگەچێ پلەی گەرمی بەرزەکە بە کەم ئەخوێنێتەوە بۆیە لە هەمان کاتا impulse ێک یان وەکو بڵێ ئەمرێک ئەنێرێ بۆ جەستە کەوا لەرزینێک دروست کا بۆی پلەی گەرمی زیاتر بەرز بێتەوە بۆیە ئەوانەی کە تایان زۆر بەرزە خۆیان دائەپۆشن هەست بە سەرما ئەکەن بۆ؟ لەبەرئەوەی ئەو پلە گەرمیە زۆرە وەرگرەکەی تێکداوە لێی تێکداوین نازانێ ئەویش وا هەستەکا وا هەستەکا پلەی گەرمی دابەزیوە بۆیە shivering یا rigor یا جوڵەیەکی بە جەستە ئەکا تا وای لێکا پلەی گەرمی ئەوەنەی تر بەرزتر کاتەوە لەم کاتانەیا کە وتم پێشتر ئاماژەم پێ ئەگەر دەست و قاچی سارد بوو پێویست ناکا دەست و قاچ سارد کردنەوە یا جاری وا هەیە ئەڵێ من یەکسەر لەبەرئەوەی تاکەی دابەزێ خستمە بەر بەڵوعەکە هەموو ئاوەکە بۆ کردەوە بۆ یەکسەر پلەی گەرمی دابەزێ نا غەڵەتە. ئەوەش غەڵەتە بەڵێ. بەڵێ بەس وەکو بەس ئەوەی کەوا گرنگ بێ بتوانین ساردی کەینەوە ناوچەوانە ئەگەر دەست و قاچ گەرم بوو بەس ئەوێ لە کاتی لەرز و لەرز و تا بەیەکەوە مەعناوە تاکەمان زۆر بەرزە ئەم کاتانە پێویستەکا سەردانی پزیشکی پسپۆڕ بکا یان دەرمانێکی لە پارستۆڵ بە قوەتتر بەکار بێنین بۆ ئەوەی کەوا تایەکەی دابەزێنی. یەکی تر لە خاڵە گرنگەکان ئەوەیە کەوا جاری وایە مناڵی خوار یەک ساڵ کۆکە و هەڵامەت یا پەتای وەرزی کێشەیەکی گەورەیان بۆ دروست دەکا کە لوتیان ئەگیرێ چونکە کە لوتی گیرا شەوانە خەوی لێ ناکەوێ خواردنی تێگەچێ وای لێ سەیرەکەی کەسێکی گەورە ئەو کێشە گەورەی بۆ دروست نابێ بەڵکو مناڵ لەبەرئەوەی لوتیان خۆی بچوکە کاتێک کە ئێمە ڤایرۆسەکە هەوکردن لەناو لوت دروست ئەبێ ئاوسێ سوورە بێتەوە لوتگیران ڕۆیە ئیفرازات یا ئەو ئاوەی کە لە لوتیە ئەویش هەر بێتەوە هی لوتگیران تەنگە نەفەسێکە شەوانە خەوی لێ ناکەوێ لەم کاتانەیا باشتر وایە ئێمە قەترەی بەس پاککردنەوە بۆ لوتیان بەکاربێنین کە پێی وترێ قەترەی normal saline قەترەی normal saline ناو خەڵکا ناسراوە بە قەترەی ئاو خوێکە. هەموو جارێکیان بۆ نەخۆشێکم باس کرد کە وتی من هەر ئاو خوێم بۆ گرتووە بەس مناڵەکەم زۆرە پژمی کە لە ڕاستیاوە نابێ بێ قەترەکە بە تەرکیزی دیاریکراوە 60% ە بۆ پاککردنەوەی لوتی مناڵەکە وای لێکا تەنگەنەفەسیەکەی کەمترە بێتەوە نیشانەکانی کەمترە بێتەوە خۆشمان بۆ ئامادە بکەین کە سێ بۆ پێنج ڕۆژی یەکەم زۆر ناڕەحەتێکە لە دوای هەفتەیەک وەکو وایە یەکێک کە بەسەر شاخێکا سەرکەوێ هەفتەیەک گەشتە سەر شاخەکە دوای هەفتەکە دائەبەزینەوە هەفتەی دووەم ئیشاڵا نیشانەکانی بەرەو باشتر ئەڕوا بەڵێ سارکردنەوە بەکارهێنانی عیلاجی تا لەگەڵ پێدانی شلەمەنی و شتی گەرم ئەمە خاڵێکی زۆر گرنگە ئەم بۆ نمونە شیرێکی گەرم soup ێکی گەرم وای لێکا کە شێداریەک بۆ ناو لوتی بۆ ناو قوڕگی ئەو وشکیەی کە بەهۆی پەتاکەوە بۆی دروست بوە سەرەتا ئەمە کەمەکاتەوە لەگەڵیشا ئیفرازاتەکەی لە جیاتی ئەوەی خەست و توند بێ شلی ئەکاتەوە زیاتر وای لێکا توانی پاکی کەینەوە بیرمان نەچێت پاککردنەوەی لوت زۆر گرنگە بەس ئەوەی کەوا دیارە ئێستا قەترەکە بەکارێین هەنێکیان جاری وا هەیە وەک شتێکی نەرمیان لەگەڵە وەکو پەمپێکی نەرمە ئەوەی کە دیارە ئەتوانین بۆی پاک کەیتەوە چونکە زانستی پزیشکی ئەوەی سەلماندوە لەگەڵ هەموو ئیفرازاتێکی لوودەکە هەموو پاککردنەوەیەک ئەگەر هەیە تەقریبی بە نزیکی ملیۆنێک ڤایرەس بێتە دەرەوە کەوابێ ملیۆنێک ڤایرەس بە زۆر نەزانین چونکە ڤایرۆس زۆر بچووکە هەمووی کۆکەینەوە بەقەدەر پارچەیەک لە تاڵی قژی خۆمان نابێ. ڕاستە دکتۆر با باسی چارەسەرەکان بکەین بزانین چارەسەرە گونجاوەکان چین لە شتە سروشتیەکان و دەرمانیش بەس کەمێک بە خێرایی چونکە کاتمان زۆر کەمە. چارەسەرەکان زۆر گرنگە وەکو ئەوەی پێشتر ئاماژەمان پێدا پێدانی شلەمەنی، soup. شتی گەرم، میوە و سەوزە و میوەکان جگە لەوەی کەوا مەناعەمان بەهێزەکەن لە هەمان کاتدا پاڵێک بە ڤایرۆسەکانیان ئەنێرن بۆ مەعیدە، مەعیدەمان ترشەڵۆکی بە قوەتی هەیە ڤایرۆسەکە ئەسوتێنین لەوێ ئیتر لەناوێ بەین. پێدانی خواردنی تەندروست، دوورکەوتنەوە لە خواردنی شیرینی، چونکە خواردنی شیرینی تا ڕادەیەک بەرگری لاواز ئەکا، سوپەکان و خواردنی گۆشت و پڕۆتینات بەرگری بەهێز ئەکا، دەرکەوتووە گۆشت و لەگەڵ بەرهەمەکانی شیر ماددەی زینکی زۆری تیایە، ماددەی زینک بەرگریمان بەهێز ئەکا، یەکێکی تر لە چارەسەرەکان کە گرنگە دایک و باوکان دوای تا ئەوەیە کە توانن لە جیاتی ئەوەی شروبی دژە هەوکردنیان بۆ بکڕن با شروبی زینکیان بۆ بەکار بێنن چونکە زینک بەرگریمان بەهێز ئەکا دەقات interferon gamma لەناو جەستەیا زیا ئەکا خانەکانی بەرگری بەهێز ئەکا ئەو membrane ە یان ئەو ئەوەی دەوری خانەکانی داوە ئەو پەردەیە بەهێز ئەکا وای لێکا ڤایرۆسەکە نەچێتە ناوە تەئسیر لە هەنێ ڤایرۆسەکان هەیە لە ژمارەیان زۆر خێرا زیا بکەن لامان کاتدا لوتگیران و ئاوی ئاوی لوت کەم ئەکاتەوە، ئیفرازات کەم ئەکاتەوە، تەئسیری لەسەر کۆکە هەیە، بە شێوەیەکی گشتی نیشانەکانی پەتای وەرزی کەمتر ئەکاتەوە وای لێ ئەکات زووتر چاک بیتەوە، کاتێ ئەگەر بێت و کۆکەیەمان هەبوو پێویست ناکا یەکسەر شروبی کۆکەی بۆ بەکار بێنین، ئەو مناڵانەی لە سەروو ساڵەوە ئەتوانین شەوانە 5 بۆ 10 سیسی کەوچێکی چێشتەکە تا دوو کەوچک هەنجوینیان بەینێ و ئەمەش تا حەدێ چارەسەرێکە. هەنێک لە ڕووەکی echinacea باس ئەکرێ کە ئەمە بە شێوەیەکی بە شێوەیەکی گشتی سەوزە و میوەکان بدرێ بە بە مناڵان بە شێوەی soup بێ یا ڕاستەوخۆ بێ بەرگریان بەهێزتر ئەکا. کاتێ لوتیان گیرا قەترەی normal saline بەکارین پێویست بە دەرمانی تر ناکا. کۆمەڵێ دەرمانمان هەیە ئاوی لوت کەم ئەکاتەوە ناو لوت وشک ئەکا بۆ مناڵان بەکاری مێنن بە تایبەتی لە خوار تەمەنی دوو ساڵەوە چونکە ناو لوتیان وشک ئەکا و ئەو وەختە توشی قوڕگێشەی زیاتریان ئەکا ئەگەر قوڕگی ئێشا بەس پێویستی بە عیلاجی ئەوەی دژە تا یا دژە ئازارە پێویست بە عیلاجی هەوکردن یا التهابات ناکا ئەمە بە شێوەیەکی گشتی چارەسەر بوو بۆ پەتای وەرزی. باشە دەستەکانت خۆش بێ زۆر زۆر سوپاس ئەمڕۆ لەگەڵمانا بووی سوپاس بۆ ڕێنمایەکانت هیوادارم کە ئێوەش هەمووتان بە دوور بن لە پەتای وەرزی مناڵەکانتان بە دوور بن و ئەگەر تووشیش بوون پەیڕەوی ڕێنمایەکانی پزیشکە بەڕێزەکامان بکەن.